زن سوێن دەخۆم کە بە دڵسۆزیەوە پارێزگاری لە یەکێتی گەل و خاچی کوردستانی عێراق بکەم و ڕێز لە یاسا بگرم و بە تەواوی چاودێری بەرژەوەندیەکانی گەل بکەم. حکومەتێک سوێند بە هەموو پیرۆزیەکانەخۆ، بەڵام لە ماوەی دوو ساڵی ڕابردوودا ئیشکردنەکانی ئەوەندەی بارەسەی خستنی سوێنەکەی خۆی بووە ئەوەندە لە هەوڵی بە پیرۆز ڕاگرتنی سوێندەکەیدا نەبووە. سوێندە کەوتووەکە ڕۆژمێری کابینەیەکی حکومی خوێنێتەوە کە پڕە لە سکاندالی گەورە و هەڵی استراتیژی سیاسی و بەهادەردانی سەرۆت و سامانیە مەرێمە. سوێندە کەوتووەکە بەم زووانە: مێژووی سەرەڵدانی لا مەرکەزیەت بایەخ و گرنگی لا مەرکەزیەت و خاڵە لاوازوو سەرکەوتوەکان جۆرەکانی لا مەرکەزیەت و ڕۆڵی لە دابەشکردنی دەسەڵات و بەڕێوەبردنی وڵات دووشەمە کاژمێر 9:05 خولەک بە کاتی هەولێر. ڕۆژنامەی حەیات وتارێکی بڵاوکردووەتەوە لە ژێر ناونیشانی دوای کوژرانی قەزافی. عەبدوڵڵا ئەسکەندەر نووسیویەتی و تێدا ئیدانی کوژنی قەزافی دەکات بەو جۆرەی کە ڕوویدا، وێڕای هەموو تاوانەکانی ئەو دیکتاتۆرە خوێنڕێژە، هەروەک جەخت لە گرنگیمانەوەی قەزافی دەکات بە زیندووی لە پێناو و ئاشکراکردنی چەندین نهێنی شاراوەدا. کوشتن کارێکی قێزەونە. ئیدی کوژراوەکە هەر کەسێک بێت و بکوژەکە هەرچیەک بێت، دەیان ساڵ لە گۆمڕایی و دیکتاتۆریەت و کوشتنی ڕێخرا و تۆڵەکردنەوەی تاکە کەسی لە کەسی گۆمڕا هیچ لەو قێزەونیەکەم ناکەنەوە. ڕەنگبوومانەوەی قەزافی بە زیندووی خەمێکی دیکەی دەسەڵاتی نوێ بووایە، بەڵام بەدڵنیە یەوە سامانێکیش دەبوو لە زانیاری و پرسی ئاڵۆز و شاراوە و ناڕۆشن کە دەکرا قارەمانی ئەو نهێنیانە. لە میانی دادگایەکی ڕاستەقینەدا ڕۆشنایی قسەیەتە سەر بەشێکیان، بەتایبەتیش کە زۆرێک لەوانەی لە چەندین گرێبەستی گڵاوەوە گلاون لەگەڵی چ لەم ناوچەی ئێمە و چ لە شوێنەکانی دیکەی دنیا هێشتا بە زیندووی ماون، بگرە هەندێکیان هێشتا لە دەسەڵاتدان. ئاشکراکردنی نهێنیە و کەسانە خزمەتێکی گەورەی ئەو گەلانە دەبوو کە بە هەمان شێوەی گەلی لیبیا تینووی ئازادی و دیموکراسین. لەلایەکی دیکەوە کوشتنی قەزافی بەو شێوەیەی کە بینیمان و دوای ئەوەی بە زیندووی دەستگیر کرا یەکەمین لەکەیە لە سەر ناوچاوانی دەسەڵاتی نوێ، چونکە ئەو دەسەڵاتە یان هیچ سەرەکی بۆ ئەوە نەکردووە دیکتاتۆری گۆمڕا بەدیلی بکەوێتە بەردەستی ئەو جەنگاوەرانی بەبێ دوودڵی بەو جۆرە تۆڵی خۆیان دەکەنەوە و بەوە سامانێک لە زانیاری بەیەخدار لە ناو دەبەن، یان خۆی حەزی کردو بە خێراترین کاتڕستگاری بێت لێی و خۆی لە ئەرکی هێشتنەوەی بەدەست بەسەری بپارێزێت. کەوەش مانەی وەهایە ئەم دەسەڵاتە هەست بە لاوازی دەکات بەرامبەر قەزافی، تەنانەت ئەگەر دیلیش بێت. ئەحمەد مورشید لە ڕۆژنامەی زەمانی چاپی نێودەوڵەتیدا وتارێکی بە ناونیشانی چەپۆکی قورسی زلهێزەکان بڵاو کردوەتەوە. تێیدا باس لە ڕۆڵی خراپی ڕووسیا دەکات لە پرسەکانی ناوچەکەدا و بەتایبەتیش پرسی سوریا و ئەوە دەخاتە ڕوو کە پوتن لە ئێستادا هەوڵ دەدات دارەکەی دەستی لە ناوەڕاستەوە بگرێت. ئەگەرچی مۆسکۆ چاوی لە دەستوەردانە سەربازیەکەی ناتۆ لە لیبیادا نوقاند، بەڵام نایەوێت هەمان سیناریۆ لە سوریا دووبارە ببێتەوە. بۆ پێی گوایە ئەم دەستێوەردانەی ڕۆژاوە لە بەنگەشەکانی شەڕی خاچپەرستانی سەدەکانی ناوەڕاست دەچێت.
لبعد اوش من لیاد بید که ویتوکی پوتن دوباره کردنوی پیامه که پوتن همیشه لکفی سرکایت یکی دا نردویتی و تیدا روش آو به تایبتیش ولاتی یکرتوکانی امریکای ترومت بد کردوان به دستوردان کروبری نوخی ولاتانی ازاد و حولدن بولاوز کردنی پیگی روسیا کواتا پوتن که پیشبینی اوی لیده فید با گروه زو بگره تاو برو کرملین لیستا و روی دمی کردو تا روش آو امریکا و پیندالید حولاتکی سیاستی که دریکی نوی دگرت برو دبید همو لیک لمو دو موسکو به هند ور بگرن لملاشا و موسکو که دبینید گلی سوریا لویتوکی روز پس دو توریا وازی لمسلکن هینا لجردستی در بچید او تا موسکو که تو تا پاساو دانوی حلوست دجاکی و اپوزوسون سوریا و گرنگترین پاساوی شیوه که گوایا او رگ به هیچ دستوردن هی درکی لکاروبری نوخوی سوریا نداد سلبری حلوستکی روسیا مایی ترسو دلارو کیا چون که حلوستکی جگیر نیا واتا درکی دستی لنا و راستا و گرتوا و تایبتیش اگر بزنین امی یکمین جارا سروخی روسیا بشار اسد خط بردم دو رگا یان واسنان اگر توانی انجام دنی چاکسازی نیا یان جبجه کردنی چاکسازی خن بریویا انترنتی راستقینا بریویا بو سلیمانی سلاوتان لبی امکت تن باش بینرانی برز دوی سرکوتنی شورشکانی بهاری عربی و کوتنی دیکتاتورکانی نوچکه باردوخی اولاتانی که استا شورش تینده سرکوتو بوا و دیکتاتورکان روخاون و سیستم سیاسیکان گراون بوتا جگی پرسیار بوی که آمانجی شورشکان که گرینی سیستم سیاسیکان بو با دیموکراسی تا چند ریروی خوی گرتوا یان دتوانه دریجی هبه برو دیموکراسی هندیک باز لا مترسی ناو خوی اکن لو ولاتانا که بشیو یک لشیو اکن پشیوی یا خود جور یک لفوزا بدی اکره یعن ملبلانی نیوان پیکاتکن لیسا داخری که دروس بیان پراسینه بگشتی دکره ترسی او هبه که آسوی دیموکراسی او ولاتانا بکی بتر جر مترسی او یعن وقت دوتره اوی استا های لو ولاتانا حالتی چی آسایی و لدوخی دوائی شورج دا همیشه ماویگ جوریگ لنا استقراریان پشوی بدی دکره تاوکو آمانجکانی شورش بطاواتی بدی دهندره و دتواندره سیستمی که سیاسی یا سیستمی که حکمرانی یا سیستمی که با ایداردانی حولاتیانی اولاتانه دهندره برازان بخصه کردنی زیادر لسر شورشکانی بهاری عربی و درنجامکانی و آسوکانی شکرنوی حوالی امشو بخوشحالی و میواندری برریز نجاد نوری نوسری کردو کاک نجات بخیر بن زور سپاس کاک نجات بگشتی دکره ایسای مبلین برنجامی او شورشانه برو کیوه چه لیستا در رنگه لیستا در زوج بی قصر سرو بکی بلام اوی که ایسا دی بینین اوی ایسا در گزاری لولاتانه بتایبت هر سی ولاتی مصر و تونس و لیبیا که شورش تینده سرکوتو با دیاره کاتی شورشه که لیبیا چند روشه که تونس چند مانگه که مصرش چند مانگه که رنگه ماوکه تأثیری هی بلام بگشتی دکره بلین یعنی اوی لی دخوان ریتا و امانجکان چونه این دکره بلین گجبینین یا خود برو مترسی اچه زور سپاس با ام دیداره دیاره همو من زنین سیستمی دیکتاتورکان که تیک لجر بازو